سڵاوتان لێبێ خۆشەویستانم گەڕێینەوە لاتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی نوێ بەرنامەی ئەمجارەشمان تایبەتە بە قسەکردن لەسەر جلوبەرگی خوێندنگاکان و و تا بزانین ئەم بڕیارە چەند لە سوودی خوێندکاردایە بۆ ئەم مەبەستەش سەردانی هەندێ لە خوێندنگاکانمان کردووە و تا زیاتر قسەکردن لەسەر جلی خوێندن و فەرموون لەگەڵمانا بن. تا چۆن لەگەڵ جلوبەرگی یەک پۆشییە لە خوێندنگاکاندا؟ وەڵای من زۆر لەگەڵیام چونکە زۆر پێویستە ڕاستیەکەی چونکە گەر ئەوە نەبێ ئەبێ بە فەوزایەکی زۆر هەچ کەسە و بە ئارەزووی خۆی ڕاستە قەیرانە بەڵام ئەوەش لەگەڵیا زەڕوورە هەر چۆنێک بێ. ئێمە هەموو کاتێ بە شێوەیەکی گشتی وەک مامۆستایان وەک خۆمان لەگەڵ یەک پۆشی بووین بەڵام ساڵانی ڕابردوو وەکو ساڵی پار مڕاعاتی خوێندکارمان کرد بەهۆی ئەو وەزع و قەیرانە دارایی کە بەسەر ئەم خەڵکە هاتووە پار چاوپۆشیەکمان کرد و لەم ڕۆژانەش ئێمە کۆبوونەوەیەکمان کرد لەگەڵ بەڕێوەبەری پەروەردەی ڕۆژهەڵات سد نازدار جەختی کردەوە کە لە سا سە ئەوان لەگەڵ یەک پۆشیان. ئێمەش لە کۆبوونەوەی خۆمانا لە هەمان ڕۆژا کە هاتینەوە کۆبوونەوەمان کرد و بڕیارمان نا کە یەکپۆشی بکرێ. بەڵام یەکپۆشییەک کە تەلەبە زۆر قورسایی نەکەوێتە سەر شانی. بە واتا یەعنی نەڵێین تۆ ئەوە و ئەوە بکە کە پارەیەکی زۆری تێبچێ، پێمان وتووە پانتۆڵێکی سادە لە هەشت هەزارەوە بۆ دە هەزارە لەگەڵ کراسێکی سادە. ئەمە یەکەم بۆ سیمای خوێندنگەکە جوانە، دووهەم خوێندکاران جیا ئەکاتەوە لە خوێندنگاکانی تر، سێهەم جیاوازیەکی جیاوازی کەمەکاتەوە لە نێوان ئەو کەسانەی ئەو خوێندکارانەی کە هەبوون و ئەو خوێندکارانەی کە نەبوون. ئەمە وای کردووە کە ئیسفادەی زیاتری هەبێ بۆ خوێندنگاکە و بۆ هەر هەمووان. لەبەرئەوە ئەو بڕیارەمان ناوە و ئیشەڵا لە سبەینێوە ئەچێتە بواری جێبەجێکردنەوە، ئێمە ڕۆژی پێنجشەممە تا ڕۆژی یەکشەممە واتە تا ڕۆژی ئەمڕۆ دامان ناوە خوێندکار هەسێ بە کڕینی ئەو جلە. ڕاستە ئێمە لەگەڵ دایک و باوکاناین قەیرانە نییە بەڵام وابزانم بە پانزە هەزاریش لە کەس کەم نابێتەوە. لەبەرئەوە ئێمە بڕیاری خۆمانمان ناوە یەکپۆشی جێبەجێ ئەکەین و لە سبەینێوە ئیتر ئەکەوینە ئەوەی کە ئەبێت جێبەجێ بکرێت و هەر خوێندکارە جێبەجێ نەکا ئێمە ناڵێین ئیجرائاتی توندی بە بەڵام ڕێنماییەینە کە ئەبێ وەکو ئەوانی تر جێبەجێ کە. ئمساڵ ئێمە خوێندنگاکەمان یەکپۆشیمان جێبەجێ کردووە لەبەر ئەوەی زۆریشمان لە خوێندکار نەکردووە پێمان وتوون ئەوەی جلی پاری هەیە لەبەری کا ئەوەی جلی مەکتەبەکانی کەی هەیە کە لە شەشەوە بۆمان هاتوون بۆ حەوت لەبەری کا لەبەرئەوە بەپێی توانا یەکپۆشی جێبەجێ کراوە لە خوێندنگاکەمانە چونکە ئەگەر یەکپۆکچی نەبێت لە خوێندنگاکانە خوێندکار بە هەوەسی خۆی جل لەبەرکا ئەخیر مۆدێل لەبەرەکەن هەموو ڕۆژێ زیاتر زەخت دەچێتە سەر کەسوکار یان کە جلی تازەتر لەبەرکەن لەبەرئەوە بەڕەئی من کە وەک بەڕێوبەرێکم کە ئەزموونم هەیە لە خوێندنگاکە یەکپۆشی زۆر قانزاجترە بۆ هەم بۆ مەکتەب هەم بۆ قەیرانی دارایی ئێستا و بۆ دایک و باوکیش لەبەرئەوە لە خوێندنگای ئێمە هیچ زۆرێک لە خوێندکار نەکراوە پێمان ڕاگەیاندوون ئەوەی توانای یەکپۆشیشی نییە بیکا ئێمە خۆمان وەکو ستافی خوێندنگاکە بە مامۆستایانەوە خۆمان جلیان بۆ ئامادە ئەکەین و هیچ یەکێکیش لە ئێمە وەکو خوێندنگای ئەکرەم قەزاز دەستنیشانی ئەومان نەکردووە بڕۆن لە فڵان شوێن لە فڵان شوێن بیکڕن بەپێی توانا جلەکانمان لە کوێ دەستکەوتبێ چوون لەوێ کڕیانە و بەخێربێن سەرچاومان. خۆشەویستانم بۆ وەرگرتنی ڕای بەرپرسانی پەروەردە هاتینە پەروەردەی ڕۆژهەڵاتی سلێمانی تا لە نزیکەوە لەگەڵ بەرپرسانا بدوێین فەرموون لەگەڵمان. بەخێربێن سەرچاو. پیرۆزبایی تەبعی ساڵی تازەمان کردووە و دووباتیەکەی نەوانێ یەکپۆشی خۆمان دەزانین یەکپۆشی جلوبەرگی قوتابان و خوێندکاران. یەکپۆشی بە تەنانەت بە مامۆستا فەرمانبەرانی شتێکی زۆر زۆر باشە بەڵام بۆی ئەم قەیرانی داراییەوە کە ئێمە ناتوانین زۆر بەعزە شتێک بڵێین کە بکرێ بەڵام لە هەر بە هەر حاڵەتێکا بێ دەبێت قوتابی و خوێندکار یەک پۆش بن ناکرێ هەرێکی بە ڕەنگێک جلێکەوە بڕە تەنانەت بۆ هەندێک کاری سەلامەتی قوتابیان و خوێندکارانە بەڕاستەکەی تۆ لەوێ ئەزانی لە دەریشەوە بێ ئەڵێن ئەم قوتابیە قوتابی فڵان مەکتەبە لەبەرئەوە یەکپۆشی زۆر زۆر شتێکی باشە، بەڵام ئێمە بە بەڕێوەبەرەکانمان ڕاگەیاندووە کە ئەو یەکپۆشییە ڕەنگەکەی و بڵێین دیزاینی جلەکە وەرئەگرن، مەرج نییە لەو کۆمپانیایانە و لەو دوکانانەی کە ئەوان دیاریان کردووە ئەو قوتابی و خوێندکارانە لەوێ بیکڕن. لە ڕاستیدا ئەو مەرجە نایاساییە. نابێ ئێمە ئیجباری تەلەبە بکەین بچێت لەو شوێنە بیکڕێ، بەڵکو ئێمە پێی ئەڵێین ئەمە جلەکەتە، ئەمە ڕەنگەکەتە، بەڵام تۆ دایکی خەیاتە، باوکی کەسێکی ئەتوانێ بیدرێ خۆی، تکا لە بەڕێوبەرەکان ئەکەین کە نەکرێ و ئێمە بەدواداچوونێکی بۆ ئەوە لیژنەیەک پێک دێنین، بەڕاستیەکەی ئەبێ بزانین ئایا نرخیان چۆنە، ناکرێ ئەو نرخە بەرزانەی کو باسی ئەکەن لە ئێستادا ئێمە ئەزانین نرخی ئەو جلانە ئێستا لەگەڵ ساڵی پار و پێرارا فەرقی هەیە کەواتە ئەبێ ئەوان ئەو نرخانە دابەزێنن لەبەرئەوە زۆر لە کەسوکاران مناڵ پێداگری لێکا ئەڵێ ئەبێ هەر ئەوە بێ لەبەرئەوە ئێمە بە تەماین لیژنەیە دابنێین و بەدواداچوونێ بکەین بۆ ئەو نرخانە. ساڵ بە ساڵ جل گۆڕین زۆر شتێکی خراپە نابێت ئەوە شتێکی باش نییە بەڵام لێرەدا یەک شت هەیە ئەگەر مەکتەبێک بێوێ جلەکەی بگۆڕێ ئەبێ لە مانگی چواری ئەمساڵ بڵێن بۆ ساڵێکی کە ئەمە جلەکەت ئەبێ ئاوا نەک لە هاوینا دوای ئەوە جلی کردووە پێی بگۆڕی یاخود ئەو منداڵانە جلی پاریان بە کەڵکیان نییە لەبەرئەوە ئێمە لەگەڵ ئەوان نین کە جل بگۆڕن نەخێر. پار بەهۆی قەیرانەوە ئەم ساڵیش هەر قەیرانە بەڵام لەبەرەوەی کە زۆر مەکتەبەکان ئیشکالیان بۆ دروست بوو لەبەرەوەی کە زێمەحەدیان بەکارهێنابوو یەکپۆشی ئەمساڵ زۆرینەی مەکتەبەکان هەوڵیان ناوە یەکپۆشی بێت چونکە لەبەرەوەی ئەو کاتە بۆ فەقیر و دەوڵەمەند هیچ جیاوازێک نامێنێ و هەردوو دەتوان یەک پۆشتێک بکەن کە جیاوازەکە بسڕێتەوە لە ڕووی جۆری و کوالێتیەوە ئێمە مەجموعەیەکی بە قوماشی هێنین مەجموعەیەکیشی بە دوورین لە تورکیای هێنین ئێمە لێرە مەسەرم بۆ نمونە ئەو ڕەنگانی کە خۆمان زۆر لامان جوانە یان ئەو ڕەنگانی کە مەسەرن مدیرەکان مدیری مەکتەبەکان داوامان لێەکەن یان لێرە ڕەنگەکان هەڵەبژێرن ئەڵێن ئەو ڕەنگەمان بۆ بکە ئێمەش ڕەنگەکان لێرە دانن اینجا ئەو ڕەنگانەی زۆربەی ڕەنگەکانیش لە بازار هەیە زۆربەشی لە بازار نییە ئیتر ئێمە ئاوای فرۆشن بە مەکتەبەکان و مەکتەب هەیە داوای ئەوە ئەکا لۆگۆی بۆ بخەینە سەر ئەو کاتە خوێندکارەکانە سەردانی ئێمە ئەکەن بۆ کڕینی جلوبەرگەکان. وەڵا هاوکاری ئەوێ خەڵکی خێرخوازیش هەیە هاوکاری ئەکا زۆر مەکتەبیش هەیە لە ڕێگەی حانوتەوە هاوکاری ئەکا ئێمە خۆشمان هاوکارێکی زۆر باشی خوێندکارەکانەکەین ئێمە تقریبان بە نزیکەی 100 مەکتەب 120 مەکتەب لە سلێمانی لای ئێمە جلە کڕێ ئێمە ساڵانە نزیکەی 600 بۆ 800 تەلەبە بێ بەرامبەر جلەکەن کە نزیکی تقریبان 30 هزار دلار 35 هزار دلارەکە ئێمە هەر بە بەلاش ئەیاننێینێ و بە هاوکاری ئەیاننێینێ. خێرخوازیش هەیە مەسەلەن چەند ملیۆنێک دینار هێنێ ئەڵێ مەسەلەن هەیە ئەڵێ ئێمە ملیۆنێک هەیە ئەڵێ ئێمە دە ملیۆن. ئێمە هەر لێرە کارتێن تەوزیعەکەین بەسەر مەکتەبەکانا و هەر بەبێ بەرامبەر مەسەلەن قادەیە 25 هەزارە قادەیە 35 هەزارە بێ بەرامبەر ئەیاننێینێ.